سلااو لە بەندەکانی خوا هیوا تەندروستێکی باش و هەمووتانە خوازم دەروکانە لە فێرکاری چونێتی ڕەمزی هێنانەوەی سناپەکاندا پێدەڵێم ئەوانەی لە بیریان کردووە بەڵام بۆ مەرجی لەسەر ڕقم مابێت یان لەسەر ئیمیل بێ لەگەڵم بن فەرم سەرەتا لۆگین دەکەی پاشان دەبی یوزەر نەیمی سناپەکەت بنووسی یوزەر نەیمی سناپەکەت ئەو سناپەی کە دەتەوێت بینیەوە ڕەمزەکەی لەبیر کردووە پاشان کە یوزەر نەیمی سناپەکە نووسی ئەوە لێرکانە ڕەمزی نازانی پاشان لەو بەشەی فۆرگۆت یور پاسوۆرد هەیە دای دەگری دوو بەش دەتاتە ڤیا فۆن و ڤیا ئیمێل ئەگەر لەسەر ئیمێڵە ئیمێڵەکەی دادەگری ئەگەر لەسەر ڕقەمە ڕقەمەکەی دادەگری پاشان ئێستا برنیم لەسەر ڕقەمە ڕقەمەکەی دادەکەم پاشان لێرکانە ڕقەمەکە داخل دەکەی پاشان کۆنتینیو دەکەی کە کۆنتینیوت کرد دوو بەش دەداتێ لەسەرەوە ڤیا تێکست نووسرایە لە خوارێش نووسرایە کۆڵ بە زەنگەوە ڤیا تێکستەکەی داگرن پاشان کۆ دەگلۆ ئەو ڕقەمەی دێتەوە کە لەسەری تی کۆ دەکەی داخل دەکەی و پاشان پاسوەردی نوێتان پێدا ئێستام ڕقەمەکەی خۆم داخل دەکەم بەس حەزم لێ نییە یانی ڕقەمەکەم دیار بیتن لەبە هەندی ڕای دەگرم ڤیدیۆی ئێستا من ڕقەمەکەم داخل کرد و کۆ دەکەشم لۆ هاتەوە و کۆ دەکەشم داخل کرد بەس چونکە ڕقەم برێنسم کارتەکە لەسەر مۆبایلەکەم بوو کۆدەکە بە خۆی داخل بووە بەڵام برێنۆن لەسەر مۆبایلش کە برێنسم کارتەکە دەبی کۆدەکەی تەماشاکەی چییە و داخیلی دەکەی شەش ژمارەیە کۆدی سناپی ئێستا داخل بووە و هاتە شوێنی پاسوەردی لێرکانە پاسوەردی پاسوەڕەکی نوێ دادنێ یانی پاسوەردی نوێ دەنووسی بەدری خۆت بەس لێرکانە برێنۆن لێرە هەر پاسوەڕێک نووسی لێرە هەمان پاسوەرد دەنووسیەوە بەڵام بە مەرجێک پاسوەڕەکە هەوڵ دەن دایمن یانی ژمارە و نووسین پێکەوە بنووسن یان برێنۆن منە ناو موالید ناو یان موالید ناو موالید بەو شێوە یانی حەوڵ دەندایم ڕقەم شتی لەگەر بنووسنەوەی پاسوەڕەکە بڕێک بەهێز بدیتن و لە بەهاک بوون و هەمیش شتێک بی لە بیر نەسیتەوە لۆ خۆت بیزانی و لەبەر چاوەدوێ ئەوە شێوازی هێنانەوەی ڕەمزی سناپی بەو شێوە دێتەوە هیوایەوە شتان لۆ دەخوازم لێم تێبگەم بە ئاسانی و سوودی لێ ببینن